سەرەتا بەخێرهاتنی کەناڵەکەتان ئەکەم. من ناوم هەڵمەت مەجید حەمەخانە، خەڵکی گوندی کانیلەلەم. ئەمساڵ سێم ساڵە ئێمە بەشداریەکەین لە فیستیڤاڵی هەنجیر. لەخوا بەزیاد بێ ئەمە سێم ساڵە ئێمە بەشداریەکەین لەم فیستیڤاڵە. من خۆم لە باو باپیران ئێمە جوتیار، باوم جوتیار بووە، بەڵام شخصیان خۆم 3-4 ساڵە باغ و شتۆم هەیە. بەرهەمەکان ئێمە هەر وەرزە و بەرهەمێکمان هەیە. ئێستا لە بوهارە قەیسیمان هەیە، ئێستا لەم کاتە هەنجیرمان هەیە. قەیسی و هەنجیر و لۆبیا بەرهەم دێنین. هەنجیرەکەمان دوو نوعمان هەیە، هەنجیری ڕەش و هەنجیری زەرد. هەنجیری ڕەشمان هەیە بەڵام بەرهەمەکەی زۆر کەمە، بەرەکەی گەلێک کەمە، وەک هەنجیری زەرد نییە. بەڵام الحەمدللە هەنجیری زەرد بەرهەمەکەی باشترە و لەناو 2 ڕۆژ 3 ڕۆژ جارێ دەیچنین و چەند کرێکارێکش لامان ئیشەکە بە کرێکاری بەیانیان دەچین دەیچنین و دەهێنینەوە. بێگیانی باوە. بەیانیان ئێمە هەندێک هەیە لە سەعات 1ەوە دەچێ بە لای تەنجیرەکاتێ، بەڵام من سەعات 4:30 بۆ 5 چاوەڕ ناکە بێتەوە، ئەو کاتە دەچین لێکەین و سەعات 7 دەگەین نەعلوە. بەخوا خواسی باشە لەخوا بزە هەتا ئێستا باش بووە، بەڵام ئێستا تۆزێ دابەزیوە، بەس باش بوو هەتا ئێستا خواسی زۆر باشە لەسەری. هەنجیرەکان هەنجیری ئێمە هەناردەی خواروی عێراقیە، بۆ کەرکوک دەڕوا، بۆ شارەکانی خوارتر دەڕوا، بۆ سلێمانی دەڕوا، بۆ هەولێر دەڕوا. ڕۆژانە ئێمە کە دەچینی سەعات 7 دەگاتە عەلوە، بۆ سەعات 10 و 11 بەرهەمەکانمان دەگاتە هەموو شارەکان دیکە. ئێمە وەک فەلاح پێویستمان بە بەڕات هەیە، بەڵام تا ئێستا وەزارەتی کشتوکاڵ هیچ نهاتوتە سەرخەت، تەنانەت بگرەوە 4 ساڵە 5 ساڵە وەزیری کشتوکاڵ هەیە بەس بە ناو هەیە. تا ئێستا من وەزیری کشتوکاڵم نەبینیوە لە تەختەق بێ سەردانیش تەختەق بکە، کە تەختەق یەکەمی بەرهەمێنانی کشتوکاڵی لەسەر هەرێمی کوردستان بڵێن. ئێستا ڕۆژانە 225 تەن لۆبیا بەرهەم دەهات لە مانگی 5 و 6، لە مانگی 6 ڕۆژانە هەتا 250 تەن بەس لۆبیا بەرهەم دات. بەڵام تا ئێستا وەزیر هیچ شتێکی نەکردو بۆ تەختەق و یعنی ئێستا ئێمە لەم فەسلە پێویستمان بە بەڕادە، ڕۆژایە ئەو هەنجیرە ساغ ناکرێتەوە، یعنی بمێنێتەوە خۆڕاگر بێ بۆ ڕۆژێکی دیکە بفرۆشرێ. بەڵام هیچ وەزیر نهاتوتە سەرخەت. داواکارین لە حکوومەت هەر بۆ جارێکش ئاوڕە لە سنوورە بداتەوە. ئێستا لەم کاتەیە بۆ خواردن خواستی زۆری لەسەر خواردنێ، بەڵام بەرەو پاییز دەڕۆین بەرهەمەکان تۆزێ ڕەقە بن بەهۆی ساردیەوە، هەنجیرەکە تاو زەرد نابێ و پێیەگە. ئەو کاتە خەڵک خواستی زۆری لەسەرە بۆ مرەبا، دەیبا بۆ مرەبا، دەیبا بۆ شارەکان. پار ساری لە مووسڵەوە دەهات هەنجیری ڕەق یەکری، هەنجیرەکە تاوە پێنێکش دەیانگوت بۆ مرەبامانە، بۆ مەعمەلیانە، نازانم بۆ مرەبا بەکاری دێنێ.